ئێما هەرتەنیان ڕخنەگرتن نازانین. ئێمە ڕخنەگرتن نەزانین لە هەمان کاتە چارەسەرکردنی کەم و کوڕەکان نەزانین و بیناکردن نەزانین. ڕەنگە ئەگەر بێتە سەر مەسەلەی ئێمە لە هەموو کەسە چاکتر بتوانین بینا بکەین. ئێمە ئومێدمان وایە لە قۆناغی داهاتووەوە لە ڕێگەی ئەو هاوڕێیانەمانەوە کە ئەچنە پەرلەمانی کوردستان و لە ڕێگەی ئەو فراکسیۆنانەی تر کە لە پەرلەمانی کوردستانە دروست دەبێت ئومێدمان وایە جانێکی تازە ببەخشین بەدەسەڵاتی تەشریعی، بەدەسەڵاتی تەنفیزی، بەدەسەڵاتی قەزایی لە کوردستانە. ئێمە بەرنامەمان ئەوە نییە بە تەنیا ڕەخنە بگرین، بەڵکو بەرنامەمان ئەوەیە کە ئێمە چاکسازی ڕیشەیی بە قازانجی کۆمەڵانی خەڵک لە هەر سێ دەستگا گرنگەکە بکەین. ئێمە ئەمانەوێ پێشمەرگە و ئاسایش و پۆلیس ببن بە دەستگای نیشتیمانی. ئێمە ئەمانەوێت ئەم دەستگایانە لەسەر و ئینتیمای حزبیەوە ئینتیمایان بۆ گەلونەتەوە هەبێ. هەموو کەسێک ئاسایش پۆلیس پێشمەرگە بەهی خۆی بزانێ و هەموو هاوڵاتیەکی کوردستان سەر ڕایبیر و باوەڕی جیاوازی بتوانێ ببێ بە کەسێک کە خزمەت بکات لە ڕیزی ئاسایش، لە ڕیزی پۆلیس، لە ڕیزی پێشمەرگا. ئێمە بە شانازی و تەماشای دەستگاکانی ئاسایش دەکەین، سەیری پێشمەرگا ئەکەین، سەیری پۆلیس دەکەین، هەوڵە دەین ئەمانە سەر لە نوێ چاک بە ئیتیجاهی ئەوەی کە وەکو دەستگایەکی نیشتیمانی کار بکەن، ژیانیان باشتر بکرێت، چەکوچۆڵیان باشتر بکرێت، تەدریبیان باشتر بکرێت و کارێکی وا بکەین کە هیچ کەسێک لە شارێکا شعور بۆ نەکا کە دەستگای ئاسایش دانراوە بۆ ئەوەی مراقبەی ئەو بکا، بەڵکو پێی وابێت دەستگای ئاسایش مەسئولە لە پارێزگاریکردنی ئەمنی موجتەما. هێزی پێشمەرگە مەسئولە لە پاراستنی سنووری هەرێمی کوردستان و ئەمن و ئاسایش لە کوردستانە. هێزی پۆلیس مەسئولە لە پارێزگاریکردنی قانون لە وڵاتەکە و هەموو کەسێک ئەم شعوری لەلا دروست ببێ، نەک شعوری ئەوەی لەلا دروست ببێ لە شارێکا چونکم حزبێک دەسەڵاتی هەیە ئەو غەریبە لەو شارە. ئەم وڵاتە وڵاتی هەمومانە، وڵاتێکە کە خوا بە ئێمە بەخشیوە، وڵاتێکی زۆر دەوڵەمەنگە لە سامانی نیشتیمانیە، دەوڵەمەنگە لە سامانی مرۆییە، ئیدارەیەکی خراپمانەیە. ئەبێ هەمومان هەوڵ بین کە ئەم ئیدارە خراپە ئەوەی کە پێوترێت سوئی ئیدارە بوو بە سەبەبی ئەوەی گەلێک لە دەوڵەتەکانی تریای تری دنیای ڕووخانووە. هەوڵ بین ئەم سوئی ئیدارەی کە لە کوردستانە هەیە عیلاجی بکەین، چارەسەری بکەین بۆ ئەوەی بتوانین پاشە ڕۆژێکی خۆش بۆ ئەنەوەکانی ئایندا و بۆ ئێستای وڵاتەکەمان ئامادە بکەین. ئێمە لە قۆناغی داهاتووە هەوڵە دەین لە ڕێگەی پەرلەمانی داهاتووەوە هەوڵە دەین کە دەستگای قەزایی لە کوردستانە پیشەیی بێ، بێلایەن بێ، سەربەخۆ بێت. هیچ حاکمێک و قازیەک و کەسێکە لەو بوارە ئیژەکە لەسەر ئینتیمای حزبی جیاوازی لەگەڵان نەکرێت، بەڵکو ئەمانە مشکی هەمومان بن بە بۆ پەڕی پیشەیی و بێلایەنیەوە کار بکەن و ئێمە کار بۆ ئەوەکەین کە ئاستی ژیانی ئەوانەی لە بواری دەسەڵاتی قەزایە ئیژەکەن وابێ کە پێویستیان بە ئیشی تر نەبێت، وابێ کە لە ئاستی قازی و حاکم و کەسەکانی تری وڵاتەکانی تری دنیا بن، وابن کە هەمومان بە مەرجەعی خۆمانی بزانین بۆ چارەسەرکردن و لابەلاکردنی ئەو کێشە سیاسیانەی کە هێتە پێشەوە، کێشەی کۆمەڵایەتی، کێشە تایبەتیەکان، کێشەی ئەرز. شعور بەوە بکەین کە حاکمەکان پیشەیی کارەکەن، حاکمەکان بێلایەنن، حاکمەکان حاکمی هەمومانن. یاسا جێبەجێکن و یاسا سەروەرە بەسەر ئەوانیش و بەسەر خەڵکەکانی ترەوە. دەستگای تەشریعی ئێمە ئومێدێکی زۆرمان بەوە هەیە کە بیکەین بە مەرجەعی بڕیاری سیاسی چارەنووساس، بیکەین بە مەرجەعێک بۆ ئەوەی کە تەشریعاتی باش، قانونی باش بۆ وڵاتە دابنێ. بیکەین بە مەرجەعێک بۆ ئەوەی کە هەمیشە ئەنجومەنی وەزیران و حکوومەت لە ژێر چاودێری ئەوە بێ بتوانێت یەک بێشی وردەکاریەکانی لەگەڵیا حساب بکات و لەگەڵیا لێپرسینەوەی لەگەڵا بکات. ئەمانەوەی پەرلەمانێکی ئاکتیڤمان هەبێ، ئەمانەوەی پەرلەمانێکمان هەبێ، نەک ئەوەی کە مەسەلەن هەندێک قەیران دێتە پێشەوە لە پاش سێ هەفتە ئەوانە چن باسیەکەن وەختێک کە قەیرانەکە تێپەڕیوە. ئێمە ئەمانەوەی ئەنجومەنێکی وەزیرانمان هەبێ کە هەموو دانیشتوانی کوردستان سەر ڕای بیر و باوەڕی سیاسی جیاواز، سەر ڕای ئەوەی کە ئەنجومەنی وەزیرانەکە لە خەڵک کەسانی حزبی پێک بێ، بەڵام هەمویان ئینتیما بۆ نیشتیمان، خۆشەویستی بۆ گەل، ئینتیما بۆ ئەمانە بکە بە سەر و ئەوەی کە ئینتیمای بۆ حزبێکە بێ و وەزارەتێک تەرخانکە بۆ حزبێکی دیاریکراو. ئێمە ئەمانەوێ وەزارەتەکان مشتی هەمومان بێت، هەموو هاوڵاتیەکی کوردستان بتوانێت لە هەموو وەزارەتەکانە بەچاکی بەشداری بکات و دەوری خۆی ببینێ. ئێمە ئەمانەوێ ئەنجومەنێکی وەزیرانمان هەبێت کە خزمەتگوزاری تەقدیمی کۆمەڵانی خەڵک بکات و بەوەی کە ئێمە بتوانین لەم سێ دەستگایە چاکسازی ڕیشەیی بکەین، ئەتوانین ئەو ئامانجە گەورەی میلەتەکەمان، ئەو ئاواتە گەورەی میلەتەکەمان کە هەیەتی لە سەربەخۆیی کوردستانە، ئەتوانین لە ئێستاوە بەوانە بناغەکەی دابنێین، ئەتوانین بۆ بنشینەکەی دابنین بۆ ئەوەی کە هەر کاتێک
هل یکی میجوی هاتا پیشوا بتوانین امانه لسرقاتی خوی رابوستی برگی تالیو نخوشگانی روشگار بگری برگی محاصره بگری برگی او بگری که کارساتی سروشتی تا پیشوا این بیا من هر یک نمونه تام بوی هنمو لسر اوی اگر ایمه لده صلاتا بویا مثلا چی مانه کرد به نسبت خوراوای کردستانه و ایمه اگر لده صلاتا بوینا کاری چی واما نکرد کردگانی خوراوی کردستان ولاتی خوان به کومل بجیب دینو بجیب هیلنو ببن به آواره بلکو لپیش هموشتی که ایمه پشتیوانی من لداوار رواکانی کومالانی خلشی ولاتا نشتی مانه که مانه کرد لرژاوای کردستان هول مانه دا پشتیوانی سیاسی و معنی و قانونی هم کهیم هول مانه دا میزانه چی مانگانه لبوجه حریم کردستان ترخان بکره با کرتا گرنگکانی شهر کردنشینگانی وکو افرین و کوبانی و قامیجلی و سریکانی و درباسی و عموده و درچه و همو او شهر کردنشینانه باوی که میزانه که مانگانه اگر کمیج باید ترخام کرده با شهروانی او شهرانه با کرتی تندرستی با کرتی پرورته با اوی او شلانه نکوتنه تا آجا و پشهوی و خلقه که مجبور بیه ولاتکی خوی بجه بیاوی یعنی ما بست ماوی شهوی اداره کردنی ازمات شوی چاره سر کردنی ازمات اگر ایمه لحکومت هاوینه به نوعی که تره مان کرد نبی به سببی اوی که هاو ولاتنی هاو نشتیمانگانی ایمه هاو نتوکان من در بدر و آواره ببن استج ایمه پی من باشه کاتی که ایمه باسی اوی که پشتیوانی لخوراوای کردستان اکین باو رگه پشتیوانی بکرید و هاول بدری که خلشی روژاوای کردستان لشونگانی خوانه بمینو باوی که بودجه تأمین کن با شهروانی و شهرانه با کرتی تندرستی با کرتی پرورده و با او کرتانی که ضروریه و با رگج اتوانین بازار رو عبوری او ولاتانه سر لنوی خلانوی که تیاب بیه که خلق مجبور نبی ولاتکی خوی بجه بیاله من لم نمونه ما بست ما بو که شوی اداره کردنی ازمات شوی بر رو بردنی قیران شوی چارستر کردنی قیران اگر ایمه لده صلاح تابوینه به نوعی که تر لم حکومت امان کرد که اصلا سرکاره و من امیدم وای ل آینده او حکومتی که بشه که باشی ابی ام بر رنجی شانی خوان ام بدستی بینی